پارێزگای سلێمانی. ئێمە کاری ئاساییمان لەو کۆبوونەوانەیە پرسیار لە دەسەڵاتە کارگێڕی وداریایی هونەرەکانە لەو یەکە کارگێڕیانەی کە ئایان بینین. بە خۆشحاڵیەوە ئەمڕۆ بە سوپاسەوە ئەو بەڕێزانەی ئامادەبووی کۆبوونەوەکەمان بوون پێشنیار و ڕاو سەرنجی خۆیان زۆر بەڕوونی بۆ خزمەتی پرۆسەکە و بۆ خزمەتی بەڕێوەبردن لە هەرێمی کوردستانە و دوازار بۆ خزمەتی بەژەوەندی گشتی کە بژێری هاوڵاتی و ژیانی هاوڵاتیە. ئێمە وەکو لیزەکەمان هیچ ڕوونکردنەوەیەکی کەمان نییە لەم بابەتە. تەنیا هەر ئەتوانم ئەوە بڵێم ئێمە لیزەکەمان بە کۆی هەموو هێزەکانە هیچ هێزێ پەشیمان نەبووەتەوە لەم پرۆسەیە و هەموو هێزەکان بەردەوامین لە پرۆسەکەیا و تا ئێستاش پرۆسەکەمان لە بابەتی خۆ ئامادەکردنە بۆ گەڵاڵی پرۆژەکە. زۆر سوپاس. وەڵا من ئەمە ڕوونکردنەوەی بە من پرۆژەی ئێمە دوو هەنگاوە. هەنگاوێکی یەکەمان زۆر خێرایە کە ئەوەیە ئەو داواکاریە هەنووکیانەی کە پێویستە بۆ پارێزگای سلێمانی و بۆ پارێزگاکانی تریش لە ئەنجومەنی وەزیرانی بکەین کە کۆمەڵی پێشنیازە. بەڵام بۆ ئەوەی کە ئەم بابەتە ببێت بە شەراکەتێکی ڕاستەقینە و جێبەجێکردنی لامەرکەزی لە بینی حکومەتی هەرێمی کوردستان و حکومەتە خۆجەکان پاڵپشت بە یاسای ژمارە سێ پێویستی بە هەمارکردنی یاساکە هەیە و هەروەها پێویستی بە هەمارکردنی و یاسانەیە کە کاریگەریان لە سەر پێشکەوتنی یاسای ژمارە سێ هەیە. بەڵێ، وەکو بەڕێزتان نەزانن هەر بە ڕێبەرێکی گشتی بەڕێز نوێنەری وەزارەتێکی تایبەتە. هەموو وەزارەتێکیش کار و بەرنامەی بە پێ یاسا ڕێکخراوە. ئێمە لە زاری بەڕێزیانەوە و لە نەتیجەی بەڕێوەبردنی خۆیان کۆمەڵی گرفت هەیە کە لەبەر دەمیانایە بۆ ئێمەیان ڕوون کردوێتەوە. هەندێک جار هەیە لەوانەیە وەکو خۆ بەڕێزیان باسی کرد مەسەلە یاساکە نەبێ، مەسەلە مەزاجی شەخسی بێکە لەسەر و ئەوانەوەیە. ئێمە هەموو ئەم بابەتانە هەوڵایین لەو پرۆژەی کە هەمان ناجێ کینەوە. بڵێ. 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 ئێمە پرۆژەکەمان لە سەرەتای ڕۆژ یەکەمەوە کە هاتووینە باسێن پرۆژەیمان کردووە، ئێمە پرۆژەکەمان لە چارچێوەی حکومەتی هەرێمی کوردستانە. واتە پرۆژەیەکی کارگێڕی و داراییە، پرۆژەیەکی هونەریە، پرۆژەیەکی سیاسی نییە. تا ئەم ساتەوەختە هیچ لایەنێکی سیاسی لە ئەنجومەنی پارێزگایە باسی ئەو بابەتانە بە پێچاوانەوە ئێمە سەرمانە سوڕێ لە دەرەوەی ئێمە خەڵق قساکە. یعنی سەرمانە سوڕێ بابەتەکە بۆ شوێنی کە باسەکەن جارێ باسی بابەتێ ناکەن ئێمە قسەمان لێوە کردبێ. ئێمە ئەم کارانە ئەیکەین بۆ کۆکردنەوەی زانیاری و وەکو دوازار پێم وتی دوو جۆر هەنگاوانێ. هەنگاوی یەکەمیان زۆر بەپەلەیە بە ئەنجومەنی وەزیرانی ئەڵێن بە نووسرا و بە پێشنیاز و تێبینەکانمان. هەنگاوی دۆمان یاساکە یاسای ژمارە سێ وەکو پێشم وتی هەمواری ئەو کۆمەڵی یاساکەیە. بەڕێز بە ڕێبەرە گشتەکان من پێم خۆشە بەڕێزەکان لە کۆبوونەوەکە بوون بە کۆی نوێنەرایەتیان کا و لەو بارەیەوە قسە بکەکە بە بکە ئەگەر تۆ لامەرکەزی سیستەمێکە لە زۆربەی زۆری وڵاتان پەیڕەو کرا و سەرکەوتوو بووە. ئێمەش ئەم قۆناغە وا هەستەکەی وەکو خۆتان نەزانی ئێمە لە قۆناغێکی قەیرانی تێکە لاین قەیرانی پەتاکە بەبەردەوامی هەیە، قەیرانی داراییە، قەیرانی سیاسیمان هەیە لەگەڵ بەکە. لە ناو خۆمانە خەڵک قەیرانی سیاسی کەمان بە دروستەکەیانی باشترین کاتە کە تۆش بە دیری دووەم بێنی بۆ بەڕێوە بردن. بەڵێ. بۆیە کاک بابەکریشم پێخۆشە. ئەم شارە پایتەختی ڕۆشنبیریە، یانی ئەگەر بەڕێزەکانی گەلێ ما قبوڵ کن بۆیە حەزم کردم قسە بکە.
بلا سباس بسياري ترتشي بيه حتى يا ساكن لغورنات وانا دهاتي بارز يا سليماني فيها دهات بيندي بوزارة دارائي ويا وزارة دارائي اتواني دهات بزاني سنة نقد جو بلا برز ماكو بيا موتيت يعني بياسا اساتو كباس انجمني بارز يا سليماني كي هم ساعت وقت اداري سليماني لجير لشارشوي دور رنمائي يعني برئيس بارزگاه سليماني لشارشوي دور رنمائي وزارتي ناقوه ياساكه ولا ناوه اما بود زارج كهينو بابت ياساكه اطولنينو ابه بأسار رجي خينا جمعني بارزگاه سليماني چاو داريكو كنو اداهاد بي بلا جامن حضاكم دو سي قصي قشتيب كم بوي كبتاوية الروم كمو دعوت يما بو زباني محافظة بو بكا برچاروني بين بووي كايم رايمان چيه لچشكان سيماني چيه لا برابر گشتكان چشي اداري و مالي او دوانه بالضبط لو تجاوزي نكردو يعني و چشي اداري و ماليش كمنيه يعني چشكان كمنيه بلام اصلي هدفي موضوعك بو پيشخستني سيمانيه اي سيماني اتواني اگر لصلاتي شارك وكو برابر گشتكان زياتر بي پيشك ويانا لروي زمان و مكان اسا روي زمانيه توپتي پروژه پیشکش که رنگ کاتی که زوری بوده، لآسی جهانی موضوعی، لامرکز موضوعی که براوت او تقریبا کاری پیکری. اما هاتی روم که دوباره برازن انجمنی پارسگاه که، اما رئی امی چه شکامن؟ اما مثلاً لروی پروژه گوره و امی پروژه پچوک اول لروی مثلاً دسالاتی کارگر امشانه که خومن همان باس مان کردو. اما آن هم بی دلار سکر او و موضوع که او کاکش برازن باسی کدوم برادران باسی کردو؟ موضوع که دوره ل برنامه کی سیاسی برنامه کی صرفاً اداري ومالية بوئيكا برتاوي خمان وخلش الروم بتوه كأم شهر أكره ممكنة لباريا هيك بعشرة بيش كبيرة فهسا كشهب وأكره علاج يمكن شهر سري بدو بزينه جاب برأي من أوكا موضوع كات بلي لنا كأنه بوشي كتير أخو عم تسيب وتسينه بوا موضوع كا أوكا بنك رأينا مقصما كده تنها أدو آسي آسي كارجيري ومالي درس فاس بسلوك كان لبري كارديو ومالي وكا فيسبو فرشاوني هبلسل بربرات كان على برزيس تماني او بربرات انا تشكر في كان هي لروي ايداري وهر ومالي واش وانا الصلاه تركدني باران ابيت لا رابدو ولا دهدو شوازي بروتون ايداري مالكان شمدو دو بس ماكر بس ماكر بدرجي نكري باسكن دمیکه هی یعنی یه سه برای برایش بیشتر سیمانی نه تو اند مثلاً هیچ پاره صرف که ببیم موافقتی وزارت هست صفاتی شکوه کاته که وزیر هیا مدیر عام بینیه پاره صرف که مگر وزیر خوی موافقتی با کرده پیشتر تو نه تو اندی بکی یعنی قاعده قانون وای خوی تو بوی وزیر هیا که تو او صلاح داره با برای برایشی همو برای برایشی که الله همو کردستان و دنیاش اوه که وزیر صلاحیتی بوده آبزینه کسی که چینه کرد بوی اما موضوع که کابی حل زور سپاس با برسانه و بابت جاری ما پروژه که من نگشته تو کوتاه تاکو آنی برشار من پروژه کرد هیچ کن ننوست راه تاکو من دعای که پیام لب زور سپاس هم اوی که ولی که دوباره یک پرسیار ما یعنی باستان پارلمان که ام پروژه راست خواهد شد انجمنی وزیران یا خودش که پارلمان برازم هر چی پروژه هی که پروژه پیوندی به اساس و بیل پارلمان ات سر سرکری بالام ایم و کوتم پیشنیار من هی با حکمت ایرمی کردوستان پیشنیاره کن آنین یعنی خیراترن لبرای اوی که دسالات بیره تو و پارسگاه سلیمانی به جوری یاسای پارسگاه کن برای گشته کن للاین وزارت کن یعنی اوی پیویز بیو با برای پیشون و با پر پیدان دسالات هم بدا بزرد دست خورد هاري مورا